بیرکاری پۆلی پێنجەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان بەرج یەکەم لاپەڕە 88. لاپەڕە 88 پێداچوونەوە، دڵنیابوون لە زاراوەکان و چەمکەکان، دەربڕینی گونجاو لە لیستەکە هەڵبژێرە. پرسیاری ژمارە 1، 0 و فاریزە 1 چ دەنوێنێ؟ 1 دە 1 دەنوێنێ، دە 1. پرسیاری 2، 0 فاریزە 0 1 بەش لە 100 چ دەنوێنێ؟ بێگومان بەش لە 100 دەنوێنێ، بەشێک لە 100. پرسیاری 3، دەتوانی بەکاربێنی بۆ دیارکردنی هەتا چەند وەڵامەکە شیاوە. دەتوانین خەمڵاندن بەکاربینین بۆ ئەوەی بزانم وەڵامم شیاوە یان نا. پرسیاری 4 بریتییە لە ئەنجامی لێکدانی ژمارەیەکی دراو لە ژمارەیەکی سروشتی. ئەوەی ڕاستی بی ئەوەی زۆر باش نازانم، بەڵام ڕەنگە چەند جارە بریتی بی لە ئەنجامی لێکدانی ژمارەیەک لەگەڵ ژمارەیەکی سروشتی. دڵنیابوون لە کارامەیەکان، هەر ژمارەیەک لەو ژمارانە لێک بدە لەگەڵ 10، لەگەڵ 100، لەگەڵ 1000. ئەگەر زانیم لێک بدەم لەگەڵ 10، ئەوە 100 و 1000 زۆر ئاسان دەبی، چونکە تەنیا فاریزەکە بە یەک خانە ئەو کات دەبەمە لای ڕاست. کەواتە 0 و 3 یەکەم جار لێکی دەدەم لەگەڵ 10، دەبیتە سفرەکەی دەینمە خوارێ سفری 10، 3 جاران 1 3، فاریزەی لە چێدانێم، تەنیا یەک ڕەنووسم هەیە لە ڕاستی فاریزە، لێرەش یەک ڕەنووسی دەژمێرم، فاریزە لێرەیە. ئەگەر ویستم ئەو سفرەی دەسڕمەوە تەنیا 3 بەسە، ئەگەر نا دەهێڵمەوە، کێشە نییە. هەمان ژمارە لێکی دەدەم لەگەڵ 100، ئەو کات 2 سفری دەنووسم دیسان، 3 جاران 1 3، تەنیا یەک خانەم هەیە، کەواتە یەک خانە لێرە فاریزەکەی دادەنێم. 30 لە کاتی لێکدان لەگەڵ 1000، ئەوە تەنیا ئەو فاریزەی بینمە لای ڕاست بە یەک خانەی زۆر زۆر باشە دەکا 300. ئەوجا ئەگەر ویستم فاریزە و 0، بەڵام پێویستیش ناکە. ئەوەی ڕاستی بی هیچ پێویست بەو فاریزانە ناکە، دەتوانم هەمویان بسڕمەوە. لێرە ژمارە یەکەم بووە 3، ژمارەی دووەم 30، ژمارەی سێیەم 300. ئەو های لێ هات. لێرەش ئەگەر بمەوێ ئەو ژمارەیە لێک بدەم لەگەڵ 10، یەکسان دەبی بە 64. لێرە فاریزەی لە چێدانێم 2 ڕەنووس، لێرەش 2 ڕەنووسی بژمێرم، فاریزە دێتە ئێرە. ئەگەر بمەوێ ئەو سفرەی دەتوانم لابەم، ئەگەر نابا هەر لەوێ بی. ئێستا هەمان ژمارە لێکی دەم لەگەڵ 100، واتە پێویست ناکە ئەمن لێکدانەکەی بکەم، تەنیا ئەو فاریزەی دەبەمە لای ڕاست بە یەک خانە، کەواتە 64 فاریزە 0 لە کاتی لێکدان لەگەڵ 1000، چونکە شێوازەکەم دیتەوە ئێستا دەکاتە 640. ئەگەر بمەوێ ئەوها فاریزە، ئەگەر نادەتوانم هەموو فاریزەکان بسڕمەوە. ئەوەی ڕاستی بی فاریزە ئێرە ناتوانم بسڕمەوە، چونکە 4 هەیە لە لای ڕاستی فاریزە، 6 فاریزە 4، بەڵام ئەوانی دی چونکە 0 هەبوون توانیم لایان بەم. ئێستا ئەو ژمارە جارانی 10، سفری دەی 2 جاران 1 2، چەند ڕەنووسم هەیە؟ 3 دانە. لێرەش دەبی 3 دانەم هەبی، تەنیا دووم هەیە، بە خۆم سفرەکی زیاد دەکەم، ئەوجا 0 و فاریزەی دادەنێم. لە کاتی لێکدان لەگەڵ ژمارە 10، تەنیا ئەو فاریزەی ئێرە دێتە ئێرە بە یەک خانە، کەواتە چی لێ دێ؟ دەبیتە 0 و 2 و 0. بەڵام پێویست ناکە ئەوەی ڕاستی بی ئەو 2 سفرانە هەبی، تەنیا لێرە ئەمن دام نایە هەتا شێوازەکەی ببینینەوە. لێرە دەبووە بنووسم ژمارە 100. دوو سفڕی هەیە 100. لە کاتی جاران لە گەڵ هەزار هەمان ژمارە شێوازەکەم دیتەوە فاریزەکە بە یەک خانە دێتە ئەو لایە دەبیتە دوو فاریزە سفر بەڵام پێویست ناکا دەتوانم تەنیا بنووسم دوو تەنیا بنووسم دوو لێرەش دەتوانم تەنیا بنووسم سفر فاریز سفر و دوو ئەو سفرە پێویست ناکا بێگومان لێرەش ئەو سفرە پێویست ناکا دەتوانم لایان بەم ئەگەر بمەوێ ئەوها. پرسیاری هەشت لە کاتی لێکدان لەگەڵ دە ژمارەکە هەمان ژمارەیە تەنیا سفرەکی لە پێشە سفڕی دەی پێنج دوو دوو. ئێستا چار ڕەنووسی دەبی بژمێرم یەک دوو سێ چوار سفر و فاریزە لێرە دادەندرێ. لە کاتی لێکدان لەگەڵ سەد هەمان ژمارە شێوازەکەم دیتەوە فاریزەکە دێتە ئێرە کەواتە هەمان ژمارەی دەنووسمەوە دوو دوو 50 فاریزە لێرەیە بێگومان ئەو دوو سفرەی دەتوانم بسڕمەوە هیچ بە کەلک نایەن لە کاتی لێکدان لەگەڵ هەزار دیسان فاریزەکە بە یەک خانە دێتە ئێرە کەواتە 22 فاریزە 50 ئێستا ئەو سفرانەم هەموو پێویست نییە دەتوانم هەموویان لابەم ئەوە و ئەوە و ئەوە. ئەوە لێکدان. ئێستا بێمە لای پرسیاری دیکە. پرسیاری نۆ و دە و 11 چ نووسرایە؟ نووسرایە هەر پرسیارێک کۆپی بکە و فاریزەی دەی لە ئەنجامەکەی دانێ. ئەو پرسیارانە زۆر زۆر ئاسانن چونکە تەنیا ژماردنی چەند خانەم هەیە لە ڕاستی فاریزە لێرە یەک لێرە یەک واتە دوو چونکە کۆیان دەکەمەوە فاریزە و لێرە دادەندرێ. لێرەش دەژمێرم یەک دانە دوو دانە یەک و دوو یەکسانە بە سێ، سێ خانەی دەژمێرم لە ڕاستەوە فاریزەی دادەنێم، لێرە دەژمێرم سێ دانە کۆ دوو دانە پێنج دانە، لێرەش دەژمێرم سێ دانە دوو دانە پێنج دانە فاریزە لێرە دادەندرێ. زۆر ئاسانە. لێک بدە ڕەنگە زۆر ئاسان نەبی چونکە دەبی ئەمن خشتەی لێکدان بزانم. شەش جاران نۆ 54 چارەکەی بنووسم پێنج لێرە شەش جاران سێ 18 کۆ پێنج 23 سێی بنووسم دووی لێرە دانێم هەشت جاران دوو شەش جاران دوو 12 کۆ دوو 14 چارەکەی بنووسم یەکی لێرە دانێم شەش جاران یەک شەش کۆ یەک یەکسانە بە حەفت ژمارەکە بووە 7434. لێرەش ئەو ژمارەیە چونکە دوو ڕەنووسیە ناتوانم یەکسەر لێکی بدەم دەبی بچم بە دوور و درێژی لێکدانەکەی ئەنجام بدەم. لە کاتی لێکدان کە هەشتی جارانی ئەو ژمارەی دەکەم هەشت جاران پێنج 40 هەشت جاران شەش 48 48 و دوو 52 48 و چوار ببورن 52 دووم هەیە پێنج دەبی لە لایەکی دانێم هەشت جاران دوو 16 کۆ پێنج 16 و پێنج 21 یەکی دەنووسم دووەکەی دەهێڵمەوە هەشت جاران یەک هەشت کۆ دوو دەکات دە. کەواتە ژمارەکە بووە 10120. ئێستا پێویست ناکە دیسان ئەو هەشتەی لێک بدەم چونکە هەمان هەمان ژمارەیە. کەواتە ئەمن ئەو ژمارەی ئێرە بێگومان دەنووسمەوە لێرە، بەڵام پێشی ئەوەی بینووسمەوە دەبی بە خۆم لە خانە یەکان سفرەکی هەر دانێم چونکە ئەو ژمارەی دووەم زۆر گەورەترە بە دە جار لە ژمارەی یەکەم. پاشان لە کاتی کۆکردنەوە دەرچوو 111320. 111320. پاشان ئەو دوژم ئەو ژمارەیە مایە لێکی بدەم لەگەڵ ئەو ژمارەی پرسیاری 14 لە کاتی لێکدان. ئەو ژمارە دوور و درێژەم لۆ دەرچوو. ئەگەر ئەمن دابڕینەکان بکەم، دابڕینی یەکەکان و دابڕینی هەزاران، ژمارەکە دەکاتە 606795. لێک بدە، بخەمڵێنە هەتا ساغی کەیەوە. یەکەم شت لێکدانەکەم دروست کرد، ئەو سفرە ئەو سفرەیە هاتە خوارێ، پێنج جاران هەشت 40، سفری هەیە چلیش، هەشت جاران شەش 48، 48 و چوار کردیا 52. ئەوجا فاریزەی لە چێ دانێم؟ دوو ڕەنووس کۆ یەک ڕەنووس یەکسانە بە سێ ڕەنووس، ئەوەتا سێ ڕەنووس فاریزەکەم دانا. ئێستا بیخەمڵێنم بزانم ئەوە ڕاستە یان نا. ئەگەر ئەو ژمارەی بکەمە یەک، شەش جاران یەک هەر دەکا شەش، پێنجیش زۆر نێزیکە لە شەش. کەواتە شیاوە. پرسیاری 16، لێکدانەکە دەبوایە لە لایەشکە دروست کەم، بەڵام ئەمن لێکم دایە، ئەو ژمارەیەم بەدەست هات. فاریزەکەم لە چێ دانا؟ لێرە 85 واتە دوو ڕەنووس، لێرەش دوو ڕەنووس، زۆر زۆر باشە. ئێستا با بزانم ئەو ژمارەیەم بەدەست هاتیە شیاوە. ئەگەر ئەو ژمارەی بکەمە سێ، ئەوەش هەر بکەمە 20، سێ جاران 20 دەکا 60، ژمارەکەی منیش زۆر زۆر نێزیکە لە 60، کەواتە زۆر زۆر باشە. 62 زۆر نێزیکە لە 60. بێگومان ئەوە زۆر ژمارەکی گچکەیە، ئەوە هیچ نییە. 70 ناکاتە یەکی تەواویش. چار و 15 کۆ شەش، شەش جاران پێنج دەکا 30، صفر سێ، شەش جاران یەک شەش، شەش و سێ نۆ، شەش جاران چاریش 24. ئەو ژمارە دەرچوو. فاریزەم لە چێ دانا؟ دوو خانە لێرە، یەک خانە لێرە، سێ خانە. ئەمنیش سێ خانەم ژمارد، فاریزەکەم دانا. با ئێستا بخەمڵێنم، ئەو ژمارەی بکەمە چوار، ئەو ژمارەش بکەمە نیو، چار جاران نیو دەکا دوو، کەواتە ژمارەکەی منیش زۆر زۆر نێزیکە لە دوو. ئەو ژمارەی شیکار ناکەم، پرسیاری 18 دەهێڵمەوە بۆ خوێندکاران، بەڵام خەمڵاندنەکەی دەکەم. ئەو ژمارەیە دەکەمە 10، ئەو ژمارەش دەکەمە دوو، 10 جاران دوو یەکسانە بە 20، ئەنجامەکە دەبی زۆر نێزیک بی لە 20. پرسیاری 19، پێنج جاران شەش 30، پێنج جاران نۆ 45، 45 کۆ سێ دەکا 48. فاریزەی لە چێ دانێم؟ دوو ڕەنووس لێرەش دوو ڕەنووس، دەتوانم بنووسم ئەو سفرەش لابەم، هیچ پێویست ناکا لێرە هەبی. کەواتە کردیا چار و هەشت. ئەگەر بخەمڵێنم ئەو ژمارەی بکەمە یەک، یەک جاران پێنج هەر پێنج، ئەو ژمارەش زۆر زۆر نێزیکە لە پێنج. چار فاریزە هەشت زۆر نێزیکە لە پێنج. ئەو ژمارەیە زۆر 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 بچووکە، هەشت بەش لە سەد. ئەو ژمارەیە زۆر زۆر بچووک دەبیتەوە لە کاتی لێکدان، چونکە ژمارەکەی دی زۆر بچووکە، خەمڵاندنەکە ئاسان نییە لێرە بخەمڵێنم. تەنیا ئەوەی باشە کە دەتوانم بە یاسا و بە ڕێسا فاریزەکە لە چێ دانێم لەوێ دانێم. هەشت جاران دوو دەکا 16، هەشت جاران شەش 48، یەکیش 49، هەشت جاران حەفت جاران هەشت 56، چاریش 60. فاریزە لێرە دوو ڕەنووس، لێرەش دوو ڕەنووس، دوو کۆ دوو دەکات چوار ڕەنووس، لێرەش چوار ڕەنووسم هەیە، فاریزەکەم دانایە، ژمارەکەم زۆر زۆر بچووکە. صفر و نۆ لێرەش هەر خەمڵاندنەکە ئەوەندە ئاسان نییە، هەر ئەوەی دەزانم کە ژمارەکە لە یەک گچکەترە. ئەنجامەکە یەک خانە، دوو خانە، کەواتە سێ خانەم دەبی هەوی لە ڕاستی فاریزە. لێرەش سێ خانەم دانا، ئەوجە فاریزەکەم دانا، نۆ جاران نۆش کردی 81، ژمارەکە ئەو های لێ هات. ئەو دوو ژمارەیە لە کاتی لێکدان ئەو های لێ هات و ئەگەر بخەمڵێنم ئەو ژمارەی بکەمە چوار بۆ وێنە، ئەو ژمارەش بکەمە 30 بۆ وێنە، چار جاران سیش. یەکسانە بە 120. ژمارەکەی منیش ئەوەی ڕاستی بی زۆر نێزیکە لە 120، 110. کەواتە ئەنجامەکەی لێکدانەکەم هەڵەی گەورە نەکردیە. ئەگەر بێمە لای دڵنیابوون لە شیکاری پرسیارەکان، پرسیاری 23، ئاکۆ دەڵێ ئەنجامی لێکدانی ئەو ژمارەیە 826547 لە 269 دەکاتە 222 ملیۆن و 341 هەزار و 143. ئایا ئەو وەڵامە شیاوە یان شیاو نییە؟ ئەمن ئەو ژمارەیەم کردە 800 هەزار، ژمارەکەم کردە 800 هەزار، وەکو دەبینین ئەو ژمارەشم کردە 300. ئەگەر 800 هەزاری جارانی 300ی بکەم چەند سفڕم هەیە؟ لێرە پێنج، لێرەش دوو، نۆ سفڕم هەیە. نۆ سفڕەکانم هەموو نووسیتەوە لێرە. ئەوجا هەشت جاران سێشم کرد، کردیە 24. کەواتە بە خەمڵاندن ژمارە کە دەکاتە، ئەگەر دابڕینەکان دروست کەم، 240 ملیۆن، ببورن، 240 ملیۆن، ئەوەش 222 ملیۆنە. کەواتە نێزیکە، دەتوانین بڵێین نێزیکە، هیچ نەبی وەڵامەکە شیاوە. کەواتە بەڵێ شیاوە. پرسیاری 24، لازۆ دەڵێ ئەنجامی لێکدانی 6704 لە 43 یەکسانە بە 46928، ئایا شیاوە یان شیاو نییە؟ ئەمن ئەو ژمارەیە 606 700ەی دەکەمە بۆ وێنە 7000، نێزیکە لە 7000ی، 43ەکەش دەکەمە 40، ئەوجە لێکیان دەدەم، سێ سفر لێرە، یەک سفر لێرە، کەواتە چوار سفرم بەدەست دێ. ئەوجە چار جاران حەفت دەکا 28. ئەگەر دابڕینەکان دروست کەم، دابڕینی یەکەکان، دابڕینی هەزاران، ژمارەکە نێزیکە لە ئەنجامەکە دەبی نێزیک بی لە 280 هەزار، 42، 46 هەزار نێزیک نییە لە 280 هەزار، کەواتە ئەو وەڵامە شیاو نییە. پرسیاری 25، ئەنجامی لێکدانی 60 لە 900 سێ سفری هەیە. ئەدی ئەنجامی لێکدانی 60 لە 9 ملیۆن چەند سفری هەیە؟ بێگومان حەفت سفری هەیە. لێرە شەش دانە، لێرەش یەک دانە، کۆیان دەکەمەوە دەکا حەفت دانە سفر، حەفت سفری تێدایە. سێ سفری تێدایە یان لێرەش حەفت سفری هەیە. پرسیاری 26، ڕاز ماوەی 24 فاریزە 65 بەش لە 100 کیلۆمەتر لە یەک ڕۆژ دەبڕی، ئایا لە 12 ڕۆژ چەند کیلۆمەتر دەبڕی؟ بێگومان ئەو ژمارەی دەبی جارانی ئەو ژمارەی بکەم. لە کاتی جاران جارانکردن ئەو ژمارەیە دەرچوو 395، فاریزە 80 کیلۆمەتر دەبڕی لە 12 ڕۆژ. ئەگەر بخەمڵێنم بزانم ئەو وەڵامم شیاوە، ئەو ژمارەی بکەمە 25، ئەو ژمارەش بکەمە 10، دەکات چەند؟ دەکات 250. لێرەش 300، بێگومان شیاو نییە، سەدا سەد هەڵەکم کردیە. هەڵەکە چییە کردیتم؟ ئێستا ڕوون دەبیتەوە. ئێستا نۆ شەش 15، چار و چار، لێرە بێگومان نابی بنووسم سێ، دەبی بنووسم دوو. ئەوە هەڵەکەم کردیە، بەهۆی خەمڵاندنەکە توانیم هەڵەکەی خۆم ڕاست بکەمەوە. 295 شیاوە، بەڵام 395 شیاو نەبوو. کەواتە 295 کیلۆمەتری دەبڕی لە 12 ڕۆژ. ئێستا هاتمە کۆتایی لاپەڕە 88. هاتمە کۆتایی ئەو وانەیە هەتا وانەیەکی نوێ هەر بژی.